ثلاثة أشخاص يا أما دبوني سرشم كان على كان يراجع عندنا أكين إيه ما يكامبيني رخلا وكاني جنانو رخلا وكاني كمالجي مدني وكسياتي أمره بين جميع روجي هم تفيا كرام عن جان دوا لجير دروش بي بتنياني نقل تاين بو برانجار بو نوي جن كوجان أمره لبردمي دات كيس ليمانيا كوبين سوا هيامي إيه ما يرخلا وكاني جنانو رخلا وكاني كمالجي مدني آراستي دەسەڵاتی یاسادانان ئەکەین ئاراستەی حاکمەکان ئەکەین ئاراستەی کارکردوانی ناو سەر جەمدازەکانی هەرێمی کوردستان ئەکەین بۆ ئەوەی پێیان بڵێین ئێوەش بێنە پاڵ پەیامەکەمان و پێیان بڵێین ئەمانەوێ و داواخوازی ئێمەی ڕێکخراوەکانی ژنان ئەوەیە کە یاسا سەروەر بێت سەروەری یاسا پێش هەموو شتێکە پێیان بڵێین بۆ کوژانی یاسا نامانەوێت دەژێت هەر پیانی هەر پاساوێک بێ دەژێت دەسەڵاتی یاسا قوتار ببن پێیان بڵێین ئەمانەوێت بۆ کوژانی ژن بە سزای یاسایی خۆیان بکەن چونکە بوونی یاسای تۆپە و برنج لە خزمەتی مرۆڤایەتیە ئاماژەیە بۆ هزر و فکر و بیر و هۆشیاری تاک لە کۆمەڵگەیە هەر وەکو چۆن جێبەجێکردنی یاسا لە هەر کۆمەڵگەیەکە ئاماژەیە بۆ زیندەتی و گەشەکردن بۆیە ئەمڕۆ ئێمە لەو باوەڕەوە کۆبووینەتەوە کە باوەڕمان بەوە هەیە مەسەلەی ژن کوشتن مەسەلەی توندوتیژی دژ بە ژنان ئەگەرچی تەنها ئەرکی یاسا نیە بەڵام یاسا گرنگترین و سەرەکیترینە هەر وڵاتێکە بۆ پێبەپێی یاسا بێگومان کلتور ئیشکردن لەسەر سیستەمی پەروەردە لەسەر هۆشیاری تاک ئەمانە هەموومان پێکەوە ئەتوانین هەوڵ بین کار بکەین بۆ بنبەکردنی ژن کوشتن و بۆ هێنانە دی کۆمەڵگەیەکی مرۆڤ دۆست و یەکسانی خواست پێکەوە ئێستا کۆتایی من بەقسەکانم ئەهێنم ئێستا نوێنەری سەرجەم ئەو ڕێکخراوانەی کە بوونیان هەیە ئەتوانن بەناوی ڕێکخراوەکەی خۆیانەوە پەیامێک ئاراستەی ئێوەی بەڕێز بکەن زۆر سوپاسی ئامادەبوونتانەکەی ئێستا یەکەیەک ئەتوانن بێنە شوێنەکەی لێرە وسڵاوە نێرم بۆ دەسەڵاتی حکوومەتی هەرێمی کوردستان ئەگەر جدید لەسەر پرسی ژن فەرم و یاسا جێبەجێ بکە ئەنی چارەسەرکردنی پرسی کوشتن و بڕین بەژێر ناوی شەرەف و نامۆ شتێکی زۆر عەجیب و غەریب و لە مەریخ نییە لە کوردستانە یاسا هەیە یاساکان جێبەجێ بکە بەسە یاساکان جێبەجێ بکە بکوژان تون و تیشکاران یاساکانیان بەسەر جێبەجێ بکە تا ئێمە بە ئارامی بتوانین بیر بکەینەوە ئێمە هەرێکێکمان لەژێر هەڕەشەی کوشتن و تەشیرکردن و بێڕێزیکردنای لەبەر چی لەبەر ئەوی ژنی ئەتوانی ئێمە چارەسەر بکەین تەنها یاسا جێبەجێ بکە وەرە مەیدان جددی بە بکار بکە بۆ ئێمە و ئێوەش ڕزگارمان بێ لەو دۆخی کتیایەش ئێوەی ڕاگەیاندن کاران بەخێر بێن زۆر زۆر سوپاس بۆ هاتنتان ئێمە لە ڕێکخراوی سی دی ئۆ بانگەوازی هەموو گەنجان لاوان هەموو تایکێکی کۆمەڵگاکەین کە بەشدار بن لەم کەمپینەیە پشتگیریمان بن بۆ دەستگیرکردن و سزادانی بکوژانی ژنان بە شێوەیەکی یاسایی سەرکەوتوو بن.